فەقیر خوا بەهێزی کردیە بەڵام دەورەمەند بەهێز نییە. ئێستا فەقیرەک و دەورەمەندە چ بە دەشتێ ها ڕۆژەکە ئاویان مەدێ دەورەمەندەکە عیاتی لێ دەبڕێ، فەقیرەکە بەرگەی دەگرێت، لەسەر شانی خۆی دادێنێ دەینتەوە. بەخۆی شتێکی دیکەش هەیە، هەموو کات جەستەی فەقیری بەهێزترە لە جەستەی کەسانی هەبوون. فەقیر بەڵێ، جەستەی فەقیری ورەی فەقیری بەهێزترە لە دەورەمەندی، لەبەرئەوەی فەقیر بەڵگەی سارد و سەرما و گەرما دەگری، بەڵگەی برسێتی و تێنێتی دەگری و لە دەورەمەندیش بەهێزترە، لە جەستەی بەهێزترە، لە دەروونی بەهێزترە. یەعنی پارە تەئسیری لەسەر ئەوەش هەیە؟ ها نسیبەتە یەعنی وەکاتە ها فەقیر خوا بەهێزی کردیە بەڵام دەورەمەند بەهێز نییە. بەڵگە هیچ ناگری، نە سەرمای، نە گەرمای، نە تێنی، نە برسی. ئێستا فەقیرەک و دەورەمەندە چ بە دەشتێ؟ ها ڕۆژەک ئاویان مەدێ دەورەمەندەکە عیاتی لێ دەبڕێ، فەقیرەکە بەرگەی دەگرێت، لەسەر شانی خۆی دادێنێ دەینتەوە. یانی لە بۆ نموونە حەقیقەیەکە پێ دەرێم، خوای گەورە زیاتری بە فەقیرەکە بەخشیە، زیاتری ها لە ڕووی تەحەمول، لە ڕووی بەهێزی، لە ڕووی بەتوانایی، ئەوە هەمووی زیاتری پێ بەخشیا، بەڵام ئەوێ ماری زیاتری داتیە، بەڵام مارەکەش لەسەر ئیسابە چۆنی سەرت دەکا.